چیان بۆ ێزەکانی پێشمەرگە لە سنووری قازاکەیان ڕێخست لە بەرامبەریشدا فەرماندە و پێشمەرگەکانی کوردستان سوپاسی هاوڵاتیانیان کرد و ئەو جۆرە لەستانیان بە هێزێکی مانەوی گەورە بۆ هێزەکانیان ئەژمار کرد. تعداد پەرۆشی هاوڵاتیان بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان لە بەرامبەر قارەمانەتی و گیانفیدیانە زیاتر دەبێت بۆ ئەو مەبەستەش بە بەردەوامی چین و توێژەکان بەشێکی گرنگی سەرچاوەی مانەوی هێزەکانی پێشمەرگەی کوردستان بوونە. لەو چوارچێوەیەشدا هاوڵاتیانی گوندی هەفتەغاری سەر بە قەزای داقوق ئێوارەخوانێکیان بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنووری قەزای داقوق ڕێکخست. ماوەکو هاوڵاتیانی ئەم سنوورە ئێوارەخوانێکمان دروست کرۆ بۆرانی پێشمەرگە و هاینا مانە بۆ سنگەرەکانی پێشەوە و لەگەڵ یانین و هەموو شێوەیەک لەگەڵ یانیان بە قوت و بە هێز و بە مادی و بە مەعنەوی و هەموو شتێکەوە لەگەڵ یانین و یارمەتیدەری ئەوان ئەبین. ئێمە کۆمیتێ ڕێکخستنی داقوق هەستاوین بە دروستکردنی فتارێ بۆ برا پێشمەرگەکان لە سنووری حوتەغار و ئەلبنۆجەم و ئەمە ئەرکێکی پیرۆزە کە ئیمڕۆ پێشمەرگەکان جێبەجێیەکان و ئێمەیش وەکو سنووری داقۆق وەکو ڕێکخستنەکان یەکێتی نیشتمانی کوردستان بەڵێن بە هێزی پێشمەرگا دەین کە لەگەڵ یانە ئەبین. پاساین بەسازانی نانخواردنی نانی ئیوارەی خواردنی فتارێک بۆ برا پێشمەرگەکان مە لە سنووری هەفتەغار و ئەلبنۆجەم و ئاوای فەریق زۆر سوپاسیان دەکەین بۆ ئەو هەوڵە و کۆشت کە دیکەن لە ماوەیە کە توانیان ئەم خاکە بارەسن لەو شەمشەمە کۆرانێکەوە دەیانەوێت خاکەکەمان پیس بکەن بە هاتنیان. لە بەرامبەر ئەو جۆرە هەڵوێستەی هاوڵاتیان و چین و توێژەکان فەرماندە و پێشمەرگە قارەمانەکان سوپاسی هەڵوێستی هاوڵاتیان دەکەن و ئەو جۆرە لە مامەڵە و بەوەفای هێزێکی گەورەی مانەوی تەماشا دەکەن. کۆمەڵانی خەڵک لەگەڵ کۆمیتەی ڕێکخستنی داقۆق بەڕاستی خوانێکیان دروست کرد بوو هێنان بۆ سەنگەرەکانی پێشمەرگا کە تەمان سەنگەری پێشمەرگا دیفاعکردنە لە خاکی کوردستان، دیفاعکردنە لە کۆمەڵانی خەڵک و جاری شکەم میلەتەکەمان و هێزەکانی تماس ناوچە دابڕێنراوەکان جاری شکە دڵنیاکەینەوە کە هەمیشە ئێمە لە بەرەکانی جەنگە بین و هەمیشە سنگمان دەکەین بە قەڵغان لە پێناوی پاراستنی خاکی کوردستاندا. لە سەرەتای دروستبوونی ئەو شەڕە لەگەر داعش ئێمە لەو سنوورە لە بەرگری داینا و بەڵێن بە خەڵکی داعقوق و کەرکووکی قودسی کوردستان دەین بە هیچ شێوەیەک ناڵین ئەو شەمشەمە کوێرانە هەنگاوێک بێنە ناو خاکی کوردستان و یا دەزە بکەن و هەر شوێنێک ئێمە حاضر و ئامادەین. دەستخۆشی لە خەڵکی ئەم سنوورە دەکەین. بەڕاستی پشیوانی ئێمە بوون بە هەموو شێوەیەک هاوکاری ئێمەیان کردووە. دەستخۆشیانی دەکەین. ئێمە وەکو هێزەکانی بەرگری فریاکەوتن ئامادەین ئەم سنوورە بپارێزین، ئامادەین هێڵین هیچ جارێک کاتێک شەمشەمە شۆڕەکانی داعش بێنە ئەم سنوورەوە. سەرجەم چین و توێژەکانی کورد هەر لە سەرەتای هەڵگرساندنی شۆڕشی کوردیدا وەک هێزێکی نیشتمانی هەمیشە پشتیوانی پێشمەرگە و هاوکاریان بوون. هەر لە پێناوەشدا دەیان قوربانیان لە پێناو ئەم شۆڕشە داوە. حەمەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق.